کاتتان باش بەڕێزان. وەک بەڕێوەبەرایەتی تەندروستی و سەلامەتی زانکۆی ڕاپەڕین، وەک ناوەندێکی ئەکادیمی سنوورەکە، بە پێویستمان زانی چەند ڕوونکردنەوەیەک سەبارەت بە نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا بخەینە ڕوو، کە لە ئێستادا بۆتە جێی باسی خەڵک و میدیاکان و ترس و دڵەڕاوکێیەکی زۆر لە لای خەڵک بڵاوبۆتەوە. دیارە زۆربەی لایەنەکان و زۆربەی خەڵک زانیاری دەخەنە ڕوو، بەڵام ئێمە لێرەوە پێتان دەڵێن کە زانیاری ئەو کەسانە وەربگرن کە تایبەتمەندن بە بوارە پزیشکیەکان یان بە بوارە ئەکادیمیەکان. خۆشبەختانە ناوەندە ئەکادیمیەکان و ناوەندە تەندروستیەکان بەرپرسانە مامەڵەیان لەگەڵ نەخۆشیەکەدا کردووە و ئامادەکاری پێویستیان کردووە. دیارە لە هەفتەکانی ڕابردوو ڕێکخراوی تەندروستی جیهانی WHO باری هۆشداری emergency، حاڵەتی تەواری، ڕاگەیاند سەبارەت بەم ڤایرۆسە، کە هەموو جیهان دەبێت لە ئامادەکاریدا بێ بۆ خۆپارێزی لە تووشبوون بەم ڤایرۆسە. بەڵام ئێمە وەک هەرێمی کوردستان دیارە دوورین لە وڵاتەی کە زۆر بە بەربڵاوی ئەم ڤایرۆسەی تێدا بڵاوبۆتەوە و ڕێژەی دانیشتوان لە چاینا هۆکارێکی زۆر یارمەتیدەرە کە زۆر بە خێرایی نەخۆشیەکە بڵاو بۆتەوە و خۆشبەختانە ئێمە ڕێژەیەکی کەمینەین لە سەرتاسەری جیهان و دوورین لە ناوەندی نەخۆشیەکە. ئەم ڤایرۆسە، ڤایرۆسی کۆرۆنا، لە بنەچەدا ڤایرۆسی ئاژەڵین. ساڵی 1965 بۆ یەکەم جار ئەم ڤایرۆسە دیاری کرا. جۆری 1 تا 4 بە ئەلفا یان بێتا ناودەبرێت. جۆری هەڵامەتی لە جۆری هەڵامەتی سووک و پەتا و ئەوانە لە مرۆڤدا دروست دەکەن. دەکرێت کەسەکە تووشی ڤایرۆسەکەش بێت، بەڵام هەستی پێ نەکات و چاکیش بێتەوە، بە تایبەتی لە کەسانی تەندروستدا. جۆری پێنجەم لەم ڤایرۆسە نەخۆشیەک دروست دەکات لە مرۆڤدا کە پێی دەوترێت سارس، واتە Severe Acute Respiratory Syndrome، دەبێتە هۆی هەوکردنی سییەکان و پەتا و هەڵامەت لە مرۆڤدا، کە لە ساڵی 2003 دا لە چاینا بڵاو بۆ نزیکی 8000 کەس تووشی ئەم نەخۆشیە بوون و نزیکی 700 کەس بەم نەخۆشیە مردن. و جۆرێکی تر هەر لەم ڤایرۆسە کە لە خێزانی ئەم ڤایرۆسە بە مێرس ناو دەبرێ، واتە Middle East Respiratory Syndrome، ئەمەشیان ساڵی 2012 لە سعودیا بڵاو بووە، کە حوشتر یەکێک بوو لەو گیانەوەرانی بۆ هۆی گواستنەوەی نەخۆشیەکە، کە زیاتر لە 2000 کەس تووشی ئەم نەخۆشیە بوون و نزیکی 850 کەس بەم نەخۆشیە مردن، کە 27 وڵاتی گرتەوە. ئەوەی ئێستا بڵاو بۆتەوە جۆرێکی نوێ لە ڤایرۆسی کۆرۆنا، بە Novel Coronavirus 2019 ناو دەبرێت. دیارە ترس و دڵەڕاوکێ لای هەموو جیهان دروست کردووە. ناکرێ ئێمە خەمساردی بکەین لە بابەتەکە کە بڵێین ئێمە دوورین، بەڵام ئەو ترس و دڵەڕاوکێیەشی نایە بەڕاستی. و ئەوەی جێگای خۆشحاڵیە، ڕێژەی چاکبوونەوە لە نەخۆشیەکە نزیکی 3500 کەسە، کە چەند بەرامبەری مردنە. ئەوە ئاماژەیەکی باشە بۆ ئەوەی کە دەکرێت لە داهاتوێکی نزیکدا ڤایرۆسەکە کۆنترۆڵ بکرێت یان خود ئەو نەخۆشانە چاکبنەوە. نیشانەکانی ئەم نەخۆشیە زەرورە هەمومان بیزانین. تووشی سەرئێشەیەکی توندت دەکا، تووشی لە شێوەی هەڵامەت ئاو بە لوتە دێتە خوارەوە و کەسەکە تووشی تەنگە نەفەسی و سەرئێشە و بەرزبوونەوەی تا دەبێت. لە قۆناغەکانی گەشتسەندی نەخۆشەکەدا لەوانەیە تەسیر بکاتە سەر گورچیلەکان و ڕێڕەوی هەناسە و ئەوانە. بەڵام ئەوەی کە مەترسی دروست دەکات ئەوەیە کە کەسێک توش دەبێت، نزیکی 2 هەفتەیەکی دەوێت، نزیکی 12 ڕۆژی دەوێت، چەند ڕۆژێکی دەوێت بۆ ئەوەی نیشانەکانی لێ دەربکەوێت، کە لەوانەیە بەخۆی نەزانی بێ کە تووشی ڤایرۆسەکە بووە و بە ئاسایی مامەڵە دەکات لەگەڵ خەڵکدا، دەبێتە هۆی گواستنەوە و بڵاوکردنەوەی نەخۆشیەکە بۆ کەسانی تر. ئەوەی کە زۆر زۆر مەبەستمە لێرەدا ئاماژەی پێ بدەم، زۆر گرنگە ئێمە جەخت بکەین و لەسەری، خۆپارێزیە. خۆپارێزی ئێمە باشترە لە ئێستادا ڕوونەکەین ئەو شوێنانی کە زۆر قەرەباڵغن. دەکرێت گەشتەکانمان لە ئێستادا دوا بخەین بۆ وڵاتانی دەرەوە. دەکرێت ئێمە لە کاتی پشمە و کۆکەدا کلێنس بەکاربێنین بۆ ئەوەی ڤایرۆسەکە بڵاو نەبێتەوە، هەتا ئەگەر ئێمە هەڵگری ئەو ڤایرۆسەش نەبین. یاخود دەکرێت تۆ لە کاتی پژمەدا دەست بەکاربێنی بۆ ئەوەی بڵاو نەبێتەوە و دوای ئەوەی کە دەست بەکارهێنا ڕاستەخۆ دەستەکان بشۆ. و دەکرێت ئێمە ڕۆژانە چەندین جار دەستەکانمان بشۆین و پێش ئەوەی هەر شتێک بخۆین دەستەکانمان بشۆین و باشتر ئێمە دەست نەدەین لە دەم و چاو و دەم و لوتمان. و باشترە ئێمە پەیوەندە کۆمەڵاتیەکانمان، دیارە توند و تۆڵە وەکو نەتەوەی کورد، دەکرێت ئەمە پەیوەندە کۆمەڵاتیەکانمان لە شوێنی خۆی، بەڵام ماچکردن و تەوقەکردن کەم کەینەوە، کەوانە هۆکاری زۆر سەرەکی و ڕاستەوخۆن کە. نەخۆشیەکە دەگوازنەوە و دەکرێت لە دوورەوە تۆ ڕێز بنوێنی و پێویست ناکە بەڕاستی ماچکردن و تەوقەکردن و ئەمانە و دەکرێت ئێمە لە کاتی چوونە دەرەوە دەستکێش بەکاربێنین لە کاتی مامەڵەکردنمان لەگەڵ ئاژەڵان و خەڵکی تر لە شوێنە قەرباڵکان دەکرێت دەستکێش بەکاربێنین و کاتی گەڕانەوەمان بۆ ماڵەوە دەستکێشەکانمان فڕێ بدەین. و دەکرێت ئێمە هەتا ئەگەر تووشی پەتایەکی ئاسایی بین هەر جۆرە ڤایرۆسێک بین دەکرێت شلەمەنی زۆر بخۆینەوە بۆ ئەوەی سیستەمی بەرگریمان بەرز بێتەوە و زۆر زەرورە ئێمە ماسک بەکاربێنین بە تایبەت کە دەچینە شوێنە قەرەباڵغەکان ئەوانە هەموو خاڵی جەوهرینە کە دەکرێت ئێمە گرنگیان پێ بدەین و لە کاتی خواردنی گۆشتی ئاژەڵان یاخود خواردنی هێلکە ئەوانە بە ڕێژەیەکی باش بکوڵێندرێن بۆ ئەوەی بێتە هۆی لەناوبردنی هەر ڤایرۆس و زیندەوەرێک. هەموو ئەو خاڵانە خاڵی گرنگ و تایبەتمەندن کە دەبێت ئێمە ڕەچاویان کەین. بە هیوای تەندروستیەکی باش بۆ.